لە ضمنی ئەم گومانی جاهیلیەتە کە بە خوای گەورە ببرێ ئەوەیە کە جاری وا هەیە کوفری لە دەم دێتە دەرەوە، ئەڵێ تەماشاکە سبحان اللە ئەم کابرایە شەو و ڕۆژ عیبادەتەکە، کەچی خوای پەروەردگار سەروەت و سامانی بەو تاغوتەی تریان داوە، کەئەنەما نعوذ باللە طعنەیەکە لە دانایی خوای پەروەردگار و لە زانایی خوای پەروەردگار. ئێ باشە مە قارونە هەموو ئیمکانیەتی قارون کلیلەکانی بە کۆمەڵی خەڵک هەڵەگیرا هی خەزێنەکانی، بەڵام خۆ خوای پەروەردگار ئەزانێ ئەمە کێیە و خۆشی بە حیکمەتێک ئەمەی داوە. ئەمەش بەنو ئیسرائیل و موسڵمانان و بە درێژایی تاریخ هەروا چەوساوە بوون، بەڵام هەر موسڵمانەکانیش سەرکەوتوون لە ڕووی عەقیدە و ئیمان و دین و ئێستاش لەم سەردەمەیا هەرواین، لەم سەردەمەی کە زۆر زەعیفیشین عەقیدە ئیسلامیەکە بە قوەترە لە عەقیدەی قیتالی ئەمریکی و ئەوروپی کە خاوەن ئەو تەکنۆلۆجیان. ئەمە ظنی جاهیلی، ئەمە شتێکی زۆر خەتەرە، دیسان ئەمەشیان ئەشێ بچێتە دائیرەی کوفرەوە، چونکە قسەیەکی عەرەبی هەیە ئەڵێ خوای گەورە خۆراکەکە دا بەو کەسێک کە دانی نییە، یعنی کە نەما ئەو کەسێک کە دانی هەیە خوای گەورە خۆراکی نادات. ئەمە دوو دیوی هەیە، یعنی ئەو کەسێک کە بێت بێ وەسائیلیشە خوای گەورە ڕزقی هەرەشە هەر ئەدا، يرزق من يشاء. یان مەعنایەکی تری کوفرینیشی هەیە لە هەمان کاتە کە بڵێ ئەوەتە هەوا هیچ ڕەنجێکی نەداوە خوای گەورە هەمووی پێ بەخشیوە، بەڵام ئەوی تریان وا سووتاوە فەوتاوە، بەڵام خوای پەروەردگار لێی گرتووەتەوە. خوای گەورە فەرمی وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار ذلك ظن الذين كفروا. کەوابوو نابێت کابرای مسلمان بکەوێتە سەر ظن الذين كفروا، بچێتە سەر گومانی ئەو کەسانەی کە کافرن. أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون. ئەو کەسانە پێیان وایە و کە ئەوانەی کە گوناحبارن و لە گوناحا غەرق بوون و ئەوانەی تر کە پیاو چاکن ئەمانە وەکو یەک لێ بکەین، چۆن وەکو یەکیان لێ بکەین؟ چۆن بەم مەقاییسە جاهیلیە ئێوە گومانتان چۆن ئاوە بۆ خوای گەورە بردووە کە هەردوو لایەن وەکو یەک بکات، وەکو یەکیان لێ بکات؟ أيحسب الإنسان أن يترك سدى. هەروەها لە گومانی جاهیلیەت ئەوەیە کە وا بزانی شەرت نییە ئیقامە حجەشی لەسەر بکرێ، دەی خوای گەورە لێی خۆشە بێ. ئەوە کابرایەکە گوناحێکی زۆر زۆری کردو خوای گەورە لێی خۆشە بێ، ئەمەی تریشان شەو ڕۆژ عیبادەتی کردووە، لە ئەخیریا ئەڵێ لە ئەخیریا تۆ بۆی لێکە دەیتۆڵێ ئەمەی کردو کوفری بە تاغوت نەکردو، وەڵام هەر کافرە و ئەهلی جەهەنەم. هەروەکو ئێستا چۆن خەڵکیانێکی موراهیقی ئەشکەوتی تەکفیری یەکێکی وەکو ئەحمەد شاکرەک، عەلامەیەکی گەورە وەکو ئەلبانی، ئەمجا تەکفیری بن باز ئەکا، تەکفیری ئەلبانی ئەکا، تەکفیری ئەحمەد شاکر ئەکا، تەکفیری عەبدوڵا عەزام ئەکا، تەکفیری فڵان و فیسار و ئەنواع وەشکاڵ خەڵکێکی تر تەکفیر ئەکا. ئێ تۆ خۆت چی ئەزانی ئاقڵ سووک؟ ئەمەش دیسان سەیرەکە یەکێک لەوانەی کە گومانی بەد ئەبەنەوە بە ئەوەیە کە عەدالەت لەگەڵ ئەم کەسەیا ڕعایەت نەکا، حاشا هەموو تەمەنی بە عیبادەت بردۆتە سەر، ئەم ئێستا ئەو حەرەکەتەی بۆ لێکەداتەوە کە گوایە ئەمە وەلائی دا بە ئەهلی کوفر و بە جاهیلیەت، لەبەرئەوەی خوای گەورە ئەیخاتە جەهەنەم. ئەمەش دیسان گومانێکە بە خوای پەروەردگار ئەبرێ کە ناحەقیە. هەروەها گومان بردن بە عەدلی خوای پەروەردگار بە هەر یەکێک لە سیفەتەکانی خوای پەروەردگار، تەبعەن هەمووی ئەوەیە کە کورت و موختەسەری ئەم باسە ئەوەیە کە هەر کەسێک گومانی بە سیفەتێکی خوای پەروەردگار بە شێوەیەکی خراپ برد ئەکەوێتە ظنی جاهیلیە. جا ئەگەر نەو موسڵمان بوو گومانەکە خەتەر نەبوو هەر لە ضمنی فسقایە، بەڵام عەقیدەی پێویستە باشتر دابمەزرێ و ئەشێ هەر وەکو وتمان چۆن حەمیەتەکەش هی جاهیلیەتی هەیە و کوفرە، ظەنەکەش بە هەمان شێوە بێ بە ظەنی جاهیلیەت و کوفر. دوانەکەی تر کە باسی تەبەڕوجی جاهیلیە و حوکمی جاهیلیە ان شاء اللە لە فرسەتێکی کەیا دێمەوە سەری. اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.